کە بۆ خۆشتان ئەبینن لە ئەم بەشەی بەرنامەکەمانە میواندارێتی خاتوونێکی بەتوانا لە بواری شێوەکاریمان کردووە. ئەم کارەی کە بەدەستی منەوەی بەڕاستی من بەلامەوە جوانە، جا کۆمەڵە کاری دیکەی جوانی دیکەشی هەیە، پێم خۆشە خۆی باسی ئەزموونی هۆنەری خۆیمان بۆ بکات و ئەوەی کە لە کەیەکەوە دەستی پێکردووە، چۆن شێوەکاری هەڵبژاردووە و هەنگاوەکانی چۆن بڕیوە، هەر بۆیە ئەچینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان لەم بەشە کاڵێ سوارێ کە لەگەڵ ئەوەی کە زۆر زۆر بەخێراتنی ئەکەین، سوپاس ئەمڕۆ بەیانی هەینی لەگەڵ ئێمەیە، پێم خۆشە کاڵێ گیان خۆت باسی ئەزموونی هونەری خۆتمان بۆ بکەی، لە کەیەکەوە دەستت بە ئیش کرد و چۆن بۆ حەزت لە شێوەکاری کرد؟ من 3 ساڵ پێش ئێستا دەستم بە کاری هونەری کردووە. سەرەتا خۆم پێشتر بۆ خۆم وێنەم کێشاوە، بەڵام شتێکی وا نەبووە بڵێم بتوانم پیشانی خەڵکی بەم، تەنها وێنەیەکی زۆر سادە بووە. بەڵام پێش 3 ساڵ دەستم کرد بە کاری وێنەکێشان. سوپاس بۆ خێزانەکەم، بۆ هاوڕێ نزیکەکانم، بۆ کەسێکی نزیکم کە زۆر زۆر پاڵپشتم بوون، زۆر یارمەتیان ناوم. Support ێکی زۆر باشی منیان کردووە، دەستم بە کاری وێنەکێشان کرد و page م دانا، کردم بە بزنسێکی بچووک و ئێستا خەڵک ئیسفادە لە وێنەکان. زۆر باشە دەستت خۆش بێ، بێگومان کاری شێوەکاریش بۆ خۆی بێ حەزێکە هەبێ بۆی و لە هەمان کاتیشا لە ڕووی ئەوەی کە پێویستە سەرەتاش هێڵکاری دەست پێ بکەیت وەکو قۆناخی یەکەم بۆی کە بتوانی ئینجا بچیتە قۆناغەکانی تر، هێڵکاری لە کوێوە فێر بوویت؟ دەورەیەکم بینی لە سلەیمانی، دەورەیەک بوو مامۆستایەکی بەڕێز وتیەوە لێرە بەشداری و دەورەیەم کرد. ڕاستی لێرە نابینم کە دەورە زۆر بە بۆیەوە گرنگێکی وای پێ نایرێ. ئەوەی کە شێوەکارە زیاتر بێجگە لە لایەنی ئەکادیمیەکەی، ئەوەی شێوەکارە زیاتر حەزی خۆیەتی بەردەوامی کردووە. یەکێک لە دەورەکان بوو کە چووم، سوپاسی مامۆستای بەڕێزەکەم مامۆستا نامۆ کە یارمەتیەکی زۆر زۆریام، سوپاسیەکەم و دەورەی شێوەکاریم لە لای ئەو بینی. زۆر باشە خۆت چی تەواو کردووە وەکو خوێندن؟ من خۆم لغات ئینگلیزیم تەواو کردووە. زۆر باشە لە ئەو کاتە خوێندکاریش بووی کە بەڵێ دەستت پێ کرد؟ بەڵێ بەڵێ. زۆر باشە زیاتر کارەکانی تۆ چیە یانی لەسەر چ ماتریاڵێک کارەکەی و زیاتر سروشتە. لەسەر سروشتە. چونکە خۆم زۆر زۆر حەزم لە سروشتە، زۆر بە سروشت هادئم لەگەڵ گوڵ، ئەو دوانە زۆر حەزی خۆمە، بۆیە زیاتر لە تابلۆکانما ڕەنگی یاوەتەوانێ. تابلۆیەکی گوڵیشە هێناوە ئەمڕۆ بەتەمای لەگەڵ ئێمەوە بە درێژای بەرنامەکەی بەڵێ نەمتوانی ڕاستی وتیان 2 سەعاتمان هەیە نەمتوانی لێرە هەمووی تەواو کەم، پێم خۆشە بوو لێرە هەموو تەواو کەم، بەڵام ئیتر background ەکەیم بۆ کردووە، تەنها کۆمەڵێک وردەکاری گوڵەکە ماوە کە ئیشەڵا لێرە تەواوی ئەکەم. هیوادارین کە تەواو بێت. جا ئێستا ئەو کەرەستانەی کە تۆ بەکاری ئەهێنی بۆیەیە، بەڵام لێرە تابلۆی کە بینم من جیاوازە. باسێکی ئەم کەرەستەشمان بۆ بکە، ئەمە چییە تیا بەکارت هێناوە؟ ئەوە لای خۆمان پێ بە کوردیەکە خۆمان پێ وترێ بارست، تابلۆی بارست، texture م تیا بەکار هێناوە، ئەگەر ببینن ئەمەیە زۆر جیاوازە لە بۆیە، یانی چۆن بڵێی زۆر ڕەقە، بەکارهێنانی لەسەر تابلۆ شێوازێکی جیاوازترە بەخشێت و تۆزێک یانی ها بارزی دەرەخا بە تابلۆکەیە. ئەمە چۆنە قاڵبە ئەبێ چۆن ئەمە نا قاڵب نییە خۆم ئەو گوڵانەم کێشاوە. حەزەکەم لێرە مەوادەکەتان پیشان بەم. فەرموو. ئەمە مەوادەکەیە یعنی مەوادێکی بەم شێوازەیە. وەکو هێلم وایە. ڕێک وایە وەکو هێلم وایە، زۆر جیاوازە لە بۆیە. ئەمە بەکارەهێنم بۆ کێشانی ئەو گوڵانە و لەسەر تابلۆکان هەیە بۆیە بەکارەهێنێ، بەڵام من حەزم کردووە هەر مەوادی خۆی بەکاربێنم بۆ ئەوانە. باشە زۆر کات لە بواری پەیکەرسازیە لەگەڵ قوڕ و ئەوەی کە مۆمیش بەکارەهێنن. بەڵێ ڕاستە. ئەمەش هەندێک وازم هەندێکە لەو مادانە. بەڵێ تۆزێک مادەیەکی ڕەقە پێی وترێ texture، وەکو وتم زۆر زۆر لە بۆیە جیاوازە، بۆیە تۆزێک نەرمترێکە بەکارهێنانی ئاسانترێکە، بەس ئەمە زۆر وردە بەکارهێنانی زۆر باشە. و تۆزێ قورسترێکە لە بۆیە. لەگەڵ پرسیارەکانمانا حەزەکەین تۆش ئامادەکاری کەی بۆی کە چۆن بۆیەکان ئامادەکەی ئەو ماتریاڵانەی تۆ بەکاریەنی زیاتر بۆی ئاوین یاخود چی؟ من خۆم زیاتر بۆی ئەکریلیک بەکارەهێنم، وانێ لە تابلۆکانم وەکو ئەوەی پشتانەوانە بۆی زەیتیە، کەمتر بۆی زەیتی بەکارەهێنم چونکە بەکارهێنانی بۆی زەیتی تۆزێک گرانترێکە. ئێستا ئەکریلیک ئەتوانی بۆ نمونە background ەکەی بکەی 5 بۆ 10 دەقە بۆستی وشکە بێتەوانێ و ئەتوانی وردەکاریەکانی لەسەر بکەی، بەڵام بۆی زەیتی وانیە کە background ەکەت کرد ئەبێ بۆ نمونە بۆ 3 هەفتە بۆ 4 هەفتە دایبنی تا بە تەواوەتی وشکە بێتەوە ئینجا دوایە وردەکاریەکانی لەسەر بکەی و ئەوەش تۆزە ئیشەکە بۆ من درەنگ نەخا، بۆیە زیاتر بۆی ئەکریلیک بەکارەهێنم. بۆ نمونە ئاوا بمەوێ تابلۆیەک بۆ خۆم بکێشم بە بۆی زەیتی ئەیکێشم. ئەمە ئەم قوماشە چیە کە تۆ بەکاری؟ قوماشی خامە. قوماشی خامە. بەڵێ قوماشی خامە و هەروەها پێی وترێ کانڤاس، بەڵام. فەرقی هەیە کانڤاسەکان، ئێستا ئەو کانڤاسەمان هەیە تەنکترێکە، باریکترێکە، ئەمەمان هەیە ئەستوورترێکە و ئەوەمان هەیە زۆر ئەستوورترە. چونکە خامەکانی جیاوازن، هەڵمژینی بۆیەکان ئەبێ بە پێی ئەو شێوازی کارەکە. ئێستا ئەوەیان بۆ نموونە نەرمترێکە، کانڤاسەکەی نەرمترێکە، خامەکەی نەرمترێکە، ئەمەیان تۆزێ خامەکەی زبرترێکە، ئیتر هەر یەکە و شێوازی خامەکەی بە شێوازێکە. باشە من مەبەستم ئەوە بوو لە پرسیارەکەم ئایا ئەوەی کە تۆ ئەم کانڤاسە یان ئەم قوماشەکە هەڵی ئەبژێری بە پێی ئەو بۆیەیە کە بەکاری ئەهێنیت؟ بەڵێ ئەکید بە پێی بۆیەکە ئەگۆڕێ بۆ نموونە بۆ بۆیی زەیتی خامەکە فەرق ئەکات لەگەڵ بۆیی ئەکریلیکە چونکە وەکو وتمان بۆیی زەیتی بۆ نموونە زیاتر لە زستانانا هەر ناتوانین بەکاری بێنی چونکە زۆر زۆر درەنگ وشکە بێتەوە و شێوازی هینەکەش کانڤاسەکەش فەرقی هەیە لە بۆی ئەکریلیک یانی هی زەیتی فەرقی هەیە لە ئەکریلیک. زۆر باشە. دەست بکەی بە کار وردە وردە ئامادەکاریەکانت بکەیت و باسێکمان بۆ بکە ئەمەی کە تۆ ئێستا ئەم زەمینەیەت ئامادە کردووە ئەم گوڵە وەکو با بڵێین دەستپێکی ئیشەکەت کێشاوتە چەنێکی پێ چووە تاکو ئا ئەمە ئامادە بووە؟ دوێنێ بە بەردەوامی خەریکی ئەمە بووم ئەمەیان بە هەمان شێوە مەوادی بارزم تیا بەکارهێناوە texture م بەکارهێناوە ئەگەر لە لاوە سەیری کەی بەرزاییەکی یاوە بە تابلۆکە لە قەراغی گوڵەکان. بەڵێ بەڵێ قەراغی گوڵەکان ناوەوەی گوڵەکە ئەمانە هەموویان بارزە. ئەمە ئەو مادەیە کە وتت بەکاری ئەمە ئەو مادەیە نیە نەخێر ئەمە ئەمە texture ە ئەمە بۆی سپیە بۆ تابلۆکە بەکاری هێنی ئەکریلیکی سپیە. باشە ئێستا تۆ ئیتر ئەمڕۆ ئەتەوێ بەس بە بۆیە ئیش بکەی یان هەر ئەو texture ەکە کە وتت؟ texture ەکە ڕاستی تۆزێک وشک بوونەوەی ئەیویست بۆیە دوێنێ هەر لێم ماوە texture ەکە بەڵام وەکو بڵێی ئەمڕۆ بەس بە بۆی ئەکریلیک ئیشەکەم. باش ئەو ڕەنگانەیشی تیا بەکارئەهێنیت لێرە ئامادەت کردوە وایە؟ بەڵێ بەڵێ هەنێکیان بەکارئەهێنم بەڵام زیاتر ویستم چونکە background ەکەیم تۆزە قەرەباڵغ کردوە ویستم گوڵەکانی سادەتر بێت زیاتر ڕەنگی بەس ئەوەنیە سپی و ڕەساسی و ئەوانەی تیا بەکاربهێنم. باشە ئەم کارانەی کە ئەنجامیەی بۆ نموونە ئەبێ وێنەکەو لەبەرچاوا بێت یاخود خۆت بە خەیاڵی خۆت دروستی ئەکەی؟ بەڵێ ئەکید بۆ نموونە هەنێک لە تابلۆکانم کە کێشاومەتەوانێ شوێنێکم بینیوە یان فکرەیەکم بینیوە لێم وەرگرتووە فکرەکەیم لێ وەرگرتووە. ئەوەی پشتی خۆت چ شوێنێکە؟ ئەوەی پشتی خۆم یەکێک بوو لە تابلۆکان کە لە ڕەسمێکا بینیم ڕاستی لە پێنترێسا بینیم زۆر بەلامەوە جوان بوو چونکە خۆم زۆرم حەز لە گوڵ و سروشتە هەردووکیم پێکەوە تێکەڵ کرد. جا پڕیەتی لە ڕەنگ و زۆر جوانیشە. ئێستا ئەم تابلۆیە قەبارەی گەورەیە باست کرد لە ڕۆژی دوێنەوە سەرقاڵیت کۆمەڵێک تابلۆی بچووکیشت هەیە ئەمانە پێمان بڵێ وردەکاریەکانیان تا چەند ئەمە هەر ئەو بارزەکەی وایە ئەمەیان ئەگەر پێمان بڵێ بۆ نمونە ئەمە چەندێکی تێچووە کاتەکە یا هەر ئەو تابلۆ وردەکانی دیکەش کە لە پێشەوە ئەگەر هاوکارانمان یارمەتیمان بە نزیکی سەعاتێ بۆ سەعات و نیوێکی پێچووە تابلۆ بارزەکان کاتی زیاتری ئەوێ. چونکە بۆ مەوادەکەی ئەبێ دەستت لەگەڵیا زۆر زۆر ڕابێت و ئەبێ چەقۆش بەکاربێنی هەر ئەم چەقۆیانە ئەبێ بەکاربێنی بۆ ئەوەی کە مەوادی بارز بەکاربێنی لەسەر تابلۆیەک یانی ناتوانین بە فڵچە بیکەی. ئێستا یانی ئەوەی کە تۆ ئا ئا بەم شێوەیەی لێ ئەکەی ئەبێ هەر بە چەقۆکە ئەنجامی بەی؟ بەڵێ ئەوەیان بە هەمان شێوە بە چەقۆ کردوومە ئەوەیان بە هەمان شێوە بارزی قەراغی گوڵەکانی ئێرە. بە هەمان شێوە هەر بە جا ئەمە بۆیەشە کردووە؟ ئەوەیان بۆیەم نەکردووە texture ەکەم لەگەڵ بۆیەیا تێکەڵ کردووە. ئەها. بەڵێ لەگەڵ ئەکریلیکا تێکەڵم کردووە بۆی ڕەنگێکی پێ ببەخشێت بەڵام ئەوانی تر هەر خۆی texture ەکەیە لەسەر تابلۆکە دامناوە شێوازێکی جیاوازە حەزم کرد تاقی کەمەوانێ و یەکێکی تر لە تابلۆکان لەویا بوو. ئەمە یەکێک لەو کارانەیە کە زۆر جوانە یانی هەست دەکەیت مە کۆمەڵە بینایە. بەڵێ. شێوازی ئەم کارانە لەوانەیە لەسەر قەبارەیەکی بچووک بێ بەڵام لە زۆربەی ماڵەکانا شوێنێکی جوانا دانرێت. ئەکید ڕاستە. کارکردنی ئەم شێوەیە تا چەند لای تۆ؟ کارکردنی ئەوانە وردەکاری زۆر زۆرە ئەوەش بە هەمان شێوە هەر بە چەقۆ کێشراوە. ئیشی دەستە. ئیشی دەستە بەڵێ. باشە. بەس بۆ نموونە background ەکەی من فڵچەم تیا بەکار هێناوە ما باقی بۆ نموونە بینا و شتەکان هەر بە چەقۆ کێشراوە. چەقۆ ئاسانترە کار پێکردن لەگەڵی یان بە فڵچە؟ ئەگەر تۆ هەرچەند زەحمەتیشە ئەم ماتریاڵانەی بەکاری ئێنی مانەوەی چۆنە؟ یانی ماوەیەکی بۆ نمونە بە تەڕ بوون یاخود خۆی زیاتر لێ بێتەوە؟ لێ نابێتەوە نا بەڵام زیاتر نابێت تەڕ بکرێ ئەبێ لە شوێنێکا دابنرێ کە بۆ نمونە تۆ بە دیوارێکەوە هەڵی بواسی یان هەنێک هەیە کە بۆ هی کارەبا ئەیشارێتەوانێ ئەوانە بەکارەهێنرێت. شوێنێکیش بێ شێ و شتی زۆر نەبێ بۆی ڕاستە ڕێک وایە شێ و شتی زۆر نەبێت چونکە لەبەرەوەی هەر تابلۆ خۆی ناسکترێکە مانەوەی بە ئەکیدی زۆر ئەمێنێتەوە ینی کەم نامێنێتەوە من ئەو تابلۆی دواوە نزیکی دوو بۆ سێ ساڵە لە ماڵی خۆما هەڵم واسیوە و ماوەتەوانێ هیچ شتێک نەچووە. ئەی بۆ پاککردنەوەیان ئەبێ چی بکرێت؟ بۆ پاککردنەوە هەر لێ نیشێ. ڕاستەکەی بۆ پاککردنەوە توانین پەڕۆیەک تۆزێک تەڕ بکەی شێیەکی تەڕی هەبێت و بیسڕی زۆر ئاساییە و هیچ لێ نابێتەوە. زۆر باشە کەواتە با دەستکەین بۆی کە زۆر باشە. ئامادەکاریەکەی بۆی تابلۆیە چی ماوە بۆی تەواو بکەیت وابزانم ڕەنگەکانی زۆر نییە. چەند ڕەنگێکی. چەند ڕەنگێکی کەم ڕاستی ئەمەوێ بەکار بێنم سپی و لەگەڵ ڕەساسیە نامەوێ زۆر ئەوە بێت چونکە background ەکەیم تۆزێ بە قەرەباڵخی کردووە حەز ناکەم ناو گوڵەکەش قەرەباڵخ بێ حەزەکەم سادە چی ماوە کە تۆ تەواوی کەیت؟ گوڵەکەم ماوە کە تەواوی کەم و قەراغی ئێرەم تۆزێک ماوە تەواوی کەم و تەواو. باشە ئەو ڕەنگانەی کە بەکاری ئەهێنی بەپێی وەرزەکان وا هەیە تۆش جیاوازی تیا بکەی؟ بە ئەکیدی بەپێی وەرزەکان ئەتوانی ڕەنگەکان بگۆڕی بەس خۆی زیاتر لەسەر تەڵەب بۆ نمونە یەکێک تەڵەبی لەوحەیەک ئەکا حەزەکا بۆ ماڵەکەی هەڵیواسێ بەپێی ئەوە بۆ خەڵکی دروست ئەکەم بەڵام بۆ خۆم بەپێی حەزی خۆم دروستی ئەکەم زیاتر حەزی خۆشم هەر سروشت و گوڵە. ڕاستە. ڕەنگە کاتەک ئارام بەخشەکانیش زیاتر ئەگەر وا بێ حەزت لێ. جا تۆ لەگەڵ ئەم ئیشە جوانە هونەریانەیا کۆمەڵێک ملوانکەشت دروست کردووە. ئەگەر با من یەکێک لە ملوانکەکان نیشان بەم بەلامەوە زۆر زۆر جیاواز بوو بەڵام ئەم ملوانکەی تۆ باسی ئەوەمان بۆ بکە تۆ چی تیا کردووە شێوەکاریەکەی تۆ کردوتە نەخشانەکە؟ بەڵێ ملوانکەکە ئەکڕم چۆن بڵێی چوارچێوەکەی ئەکڕم ناوەوەی بە بۆی ئەکریلیک ئەکەم بەڵام ئیشێکی زۆر زۆر وردە زیاد لە دوو سەعات بۆ دوو سەعات و نیوێ بۆ یەک ملوانکە هەتاکو نێ تەواوی ئەکەی لە دوایەوە resin لەسەری بەکار ئەهێنم بۆی تێک نەچێ بۆیەکەی و بمێنێتەوە وەکو ملوانکەیەک دەربکەوێ. بێگومان ئەوانەش کۆمەڵێک کاری کەن لەوانەیە ئەوانە ئەرکیان قورستر بێ گەر هاوکاران پیشاندنی بەن ئەوە وردەکاری زۆرتری تێ ئەوێت زۆر وردەکاری ئەوێت ئەوانە چ شتێک بەکارێنی فڵچەی زۆر وردە یا فڵچەی زۆر ورد بەکارەهێنم وەکو ئەم فڵچانە باشە کە نوکەکانیان زۆر زۆر باریکە زۆر زۆر باریکە. خۆشم باریکتری ئەکەمەوە لەمە ئەیبڕم بەڵێ بەڵێ بە مقەست بە مقەست ئەیبڕم بۆ ئەوەی باریکتر ببێتەوە بتوانم وردەکاری لەسەر ملوانکەکان بکەم چونکە زۆر زۆر وردە ناتوانی زۆر وردەکاری تیا بکەی بەڵام من هەوڵم ماوە بەپێی توانام وردەکاری تیا بکەم. یەعنی ئەمە چەنێکی پێچووە تاکو ئەم شاخ و ئاو و دەریاتە تۆ نەخشانەوە؟ دوو سەعات بۆ دوو سەعات و نیوی پێچووە چونکە ئەبێت بۆ نموونە کە ئەکریلیک بەکارئەهێنم باشە زوو وشک ئەبێتەوانێ ئەوەستم هەتا وشک ئەبێتەوانێ ئینجا چینی دوای ئەوەی لێ ئەیەم ئیتر هەتا کونێ وردەکاریەکانی بە وردی ئەکەم. زۆر باشە باسێکی ڕەنگەکان بکەین تێکەڵ کردنی ڕەنگەکان ئێمە ئەزانین ڕەنگە گەرمەکانمان هەیە ڕەنگە ساردەکانمان هەیە زۆر جار دوو سێ ڕەنگ بەیەکەوە تێکەڵەکە ڕەنگێکی کەت پێ بەخشێ لەگەڵ ئەوەیا تا چەند شارەزایت هەیە؟ وەڵا لەخوا بەزیادە زۆر باشم یانی ئێستا بۆ نموونە ڕەنگەکان زیاتر چونکە ئێمە بە شێوازێکی ئەکادیمی نەمان خوێندووە لەوانەیە بۆ ئێمە قورس بێ وەکو کەسێک کە بە شێوازێکی ئەکادیمی بۆی خوێندووە بەڵام هەر خۆمان هەوڵ ئەین ئەوانەی کە شێوەکارن و خۆیان حەزێکی خۆیانە هەوڵین خۆمان بە دوای شتەکان ئاگەڕین خۆمان بە دوای ئەوە ئاگەڕین کە ڕەنگەکان چۆن تێکەڵ ئەکرێت چی تێبکەم بۆ نمونە تۆخی ئەکاتەوە ئێستا ڕەنگی ڕەش ئەگەر بتەوێت تێکەڵی بکەی ئێمە جاران وامانەزانی کە تۆخی ئەکاتەوە بەڵام ماتی ئەکا لە بری ئەوەی تۆخی بکاتەوە تۆ توانی لە بری ئەوە بۆی قاوەی بەکار بێنی بۆی تۆخی بکاتەوانێ و ڕەونەقێکیشی پێ بە ما یانی ئەوە نەبێ ماتی بکات بۆت. چونکە زۆر جار کە تۆ تابلۆیەکە بینی بۆ ئاستی بینینی خۆت حەزەکەی تا نەرم بێ زیاتر چێژ بە تۆ بەخشێ ڕێک وایە ڕاستە. بەڵام ئەگەر هەتا تۆزێک تۆختر و گەرمتر بێت هەستەکەی تۆزێ دڵتەنگی لای تۆ دروست ئەکات چونکە ئەوە تۆزێک ئەچێتە لایەنی ئەکادیمیەکەوە بەڵام تۆ کارکردنی تۆ زیاتر بە تۆخی کارەکەی یان ئەتەوێ کارەکانت نەرم بن؟ وەڵای ڕاستر خۆم حەزەکەم نەرم بێ بەڵام هەر بە ڕەقی ئەڕوا. زۆر باشە دەست پێ بکە هەرچەند وتم وتم زەحمەتیشە ئەوەی کە تۆ هەم وڵامی پرسیاری ئێمە دەیتەوە هەم تەرکیزت لە لای ئیشەکەت بێ ئێمە خەمی ئەوەمانە کە لەم ماوەیە کە مەجالمان هەیە لە بەرنامەکە تۆ ئیشەکە تەواو بێ بۆ ئەوەی کە ئێمەش ئەو ئیشە جوانە بە تەواوەتی ببینین هەر بۆیە با من و سەرکۆش لەگەڵیا پرسیارەکانمان لە تۆ بکەین. کاڵە گیان باسێکی ئەوەمان بۆ بکە، تۆ باسی ئەوە ئەکەی کە کۆمەڵێک کەسیش هەیە کە داواکاریان هەبێت ئەوەی کە کارێکی هونەری و شێوەکاریان بۆ بنەخشێنین، ئەوەی کە بەدیت کردووە لای ئێمە تەڵەب لەسەر کام یەک لە شێوەکاریەکان زیاترە؟ ئەوەی کە بۆ نموونە ئێستا کۆمەڵێک وێنەشت هەیە کەسەکانن، کۆمەڵێک وێنەت هەیە هی سروشتە، ئاسمانە، ئەمانە. کامی زیاتر خەڵک حەزی لێیە کە وەک شێوەکاری لە ماڵەکەیان هەبێ؟ ئێستا بۆ نموونە ئەوانەی کە بۆ ماڵی خۆیان تەڵەبەکەن تابلۆی گەورە تەڵەبەکەن بەڵام ئەوانەی سروشت و ئەوانە؟ بەڵێ بەڵێ تابلۆی گەورەی سروشت یان تابلۆیەک کە خۆی دڵی بیەوێت بۆ ماڵەکەی بزانێ لەگەڵ ڕەنگەکانی ماڵەکەیا ئەگونجێ بۆ مەنێرێ ئەڵێ حەزم لەم تابلۆیەیە بە یانی نەخشەکە با بڵێین وێنەکەت بۆ ئەنێرێ؟ بەڵێ بەڵێ وێنەکەم بۆ ئەنێرێ ئەڵێ بە قیاسی ئەوەنە بۆم بکێشەرەوانێ با بۆ نموونە بۆ قیاسی ماڵەکەم ببێ بۆ قیاسی هۆڵەکەم میوانەکەم ببێ. هەشمانە بۆ دیاری ئەیبا بۆ دیاری زیاتر تابلۆ بچکۆلەکان ئەبرێ ئەوانەی وردەکاریان ها تۆزێک وردن و وردەکاری تایە بۆ ئەوانە زیاتر. دەستی خۆش. خۆش بێ. پێم وابێ ئەو ملوانکانەش هەر بۆ دیاری زۆر زۆر جوانە. بەڵێ پاکێجێکیشم بۆ دروست کردووە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت بۆ دیاری بیبەن بۆ هاوڕێیەکیان بۆ خۆشەویستەکانیان پاکێجێکم بۆ دروست کردووە بۆی حازری بێت و یەکسەر بیکەیتە ناو زەرفێکی دیاریەوە بۆیانی بنێریت. شێوازی ڕازاندنەوەکەشی زۆر جوانە. سپاست دەکەم. زۆر باشە ئەو شێوازی تابلۆ بچووکانە بەڵێ. هەتاو بچووک بێتەوە کارەکە وردترە بێت. بەڵێ. ئەوانە کارەکان کاریان چۆن لەسەر ئەکەیت؟ ئەوانەش بە هەمان شێوە کاریان زۆر وردە بەڵام ناگەنەوە بە وردی ملوانکەکان بەڵام هەر بە هەمان شێوە ئیشی وردی زۆر زۆر تیایە ئەبێ وردەکاری زۆر تیا بکەی ئەبێ هەوڵ بەی بۆ نمونە لەو تابلۆ بچکۆلەیە لەو حەجمە بچکۆلەیە ئەوەی داوایەکەن بۆیان بخەیتە سەر تابلۆکە بۆیە تۆزێ وردەکاری تیایە و تۆزێ قورسە. باشە جا ئێستا ئەگەر کاڵێ گیان باسێکی ئەوەمان بۆ بکەی ئێستا تۆ بۆ نمونە ئەم کەرەستەیەت بەکار هێناوە لەوانەیە زۆر باو نەبێت یان بەکارهێنانەکەی تۆزێک ئەبێ بەدواداچوونی بۆ بکەی یان کۆمەڵە کەرەستەی دیکە دروست ئەکرێت لەوانەیە تۆش حەز بکەی یان ستایل و با بڵێن تەکنیکی جیاواز حەز بکەی ئەوانەش تاقی بکەیتەوە بۆیە کە بتوانین لەسەر ئەم بابەتانەش زانیاری وەربگری ئەبێ وتت وتت ئەبێ خۆتان search ی بۆ بکەن بەڵام لە چ شوێنێکەوە ئەمە ئایا بۆ نمونە کۆمەڵە کەس مامۆستای باشمان هەیە من لە بواری هونەرە لەگەڵ ئەوان پەیوەندیت هەیە بۆ نمونە لە ئینتەرنێت و لە یوتیوب و ئەمانەیە چۆنە سەرچاوەکانت؟ ڕاستی وەکو مامۆستا من وەکو وتم یەکێک لە مامۆستاکان کە لە هێڵکاریە لەلای بووم بەڕاستی ئەتوام پرسیاری لێ بکەم یعنی بەڵام زیاتر خۆمان بە دوای شتەکان ئاگەڕین زیاتر خۆت بۆ نمونە هەنێک کات هەیە ئەچی لە یوتیوب ئاگەڕی بۆی ئەچی لە گوگڵ بۆی ئەگەڕێی زیاتر لە ئینتەرنێتا هەموو شتێک هەیە هەموو شتێک دەستەکەوێت. باشە بەڵێ ئەوە نەیتر ئەتر ئەتوانی بە باشی بگەڕێی. ئەکید ڕاستە وەڵا زیاتر ئەگەڕێم بە دوایە خۆم ئەگەڕێم بە دوایە ئەوەی کە بمەوێ بۆ نموونە ئێستا ئەم مەوادە ئەمبینی کە بۆ نموونە کە خەڵک ئیشیان پێ ئەکرد لە دەرەوەی وڵات یانی شتێکی عەجیب بوو لام لێرە زۆر لام کەم بوو کاتێک بە دوایە گەڕام زانیم ڕاستی لێرە نەبوو دووسێ لە دووسێ شوێن پرسیارم کرد نەبوو لە دەرەوەی وڵات order م کرد بۆ ئەوەی بتوانم کە ئیشەکەم جیاوازتر بکەم بەڵام وابزانم غەڵەت نەبم لێرەش هەیە چونکە دوای ئەوەی کە من لەوێ داوام کرد لێرە پرسیم وتیان لێرەش هەیە. ئێوە ئاسانکاریە بۆ تۆ دەست خۆش بێ ئێستا با دەست پێ بکە. سەرکۆ تۆش لەگەڵ ئیشی هونەرییا نێوانە باشە؟ بێگومان بەهۆی خوێندنەکەمەوە لەگەڵ شێوەکارەکانا ئێستا. دەستی شێوەکاریت چۆنە؟ یانی باشم ئەوەی کە لەگەڵیانا ئیشم کردووە تا ئێستا ئێمە ئاخر ئێمە بە ئەکادمی بخوێنین ئێمە قۆناغەکانە ئیتر خاتوو کاڵێ لەوانەیە خۆی باش بزانێت سەرەتایەکان لەوانەیە بۆ ئێمە تۆزێ قورستر بێت لەوەی کە. بێ کانڤاسێک بهێنین تۆش وێنەیە بکێشی. تۆ جارێ با دوو سێ قۆناغی کە ببڕم ئیتر کە زانیم تەواو شارەزا بووم لەگەڵ خاتوو کاڵێ ئازاین بەیەکەوە تابلۆیە بکەین. کانڤاسێک ئەهێنین. ئێ باسێکی کارەکەتمان بۆ بکە کاڵێ گیان لە ڕەساسیەوە دەستت پێ کرد. بەڵێ وەکو وتم ئەمەوێت چونکە لەبەرئەوەی ئێرەم بە کاڵی کردووە ئێرە وەکو سێبەرێک دروست دەکەم بۆ گوڵەکە وەکو سێبەرێک تیا ئەیکەم بە ڕەنگی ڕەساسی ئەیکەم و دوایەوە ڕەنگی سپی بەسەرا هێنام بۆ گوڵەکە زیاتر تەبیعی تر دەرکەوێت. جا ئەگەر کڕیارێک با بڵێین کەسێک داوای ئەم تابلۆی لە تۆ کرد یارمەتی ئەیەی ئەوەی کە بۆ نموونە ڕێکخستنی لە ژوورەکە یا لە شوێنەکە چۆن بۆ بکا؟ ئەکید هەنێک هەبووە ڕەسمی ماڵەکەی ناردووە ڕەسمی قەنەفە و شتەکەیان ناردووە وتوێتی ئەمە ماڵەکەمە ئەمە ڕەنگی قەنەفە و شتەکانمە ئەم تابلۆیە با زۆرینەی ئەو ڕەنگانەی تیا بێ یانی خۆی تابلۆکەی ناردووە بەڵام ئەوە بووە کە ڕەنگەکانی ویستوێتی ڕێکی خەم بۆی ڕێکم خستووە لەگەڵ ماڵەکەیا بەڵێ. background ی ستۆدیۆکەی ئێمە چۆنە بۆ تۆ؟ زۆر زۆر حەزت لە سروشتە تۆ؟ زۆر زۆر تایبەتە لام جوانە. چونکە خۆم سروشت بەلامەوە زۆر یانی هاد ئەبمەوە بە سروشت بۆیە جۆیەکی زۆر تایبەتە. تەواو سەیری کە بۆی دوای بتوانی تابلێ بکەیتەوە. ئیشەڵا. هەست دەکەم هەر ئیلهامیشی وەرگرتبێت سەرکۆ. ڕاستە چونکە هەستم کرد بە کاتەش و سەیری تەواوی کرد ئەم ڕەنگە ڕەساسیە ڕەش و سپیەکەو تێکەڵ کرد. بەڵێ لەمەیانا ڕەش و سپیم تێکەڵ کرد چونکە گەر قاوەییم تێکەڵ بکردایە تۆزێ قاوەی باو دەرەچوو و من لێرە ڕەنگی قاوەی باوم ناوێت ڕەساسی مەوێ بۆیە هەر بە ڕەش و سپیەکە تێکەڵ بکەم. باشە. هەیە هەنێک جار بەتەمای ئەوە بی ڕەنگێک دروست بکەیت مەبەستت بێ ڕەنگێک ناچار بی یەک دنیا ڕەنگ تێکەڵ بکەی بەڵام لە کۆتاییەوە هەر دەستی نەدا بە ڕەنگێک. زۆر ناخۆش بوو ئەو حاڵەتانە زۆر ڕەنگ تێکەڵ ئەکەی ئەتەوێ بۆ نمونە بزەبت ئەو ڕەنگەو بۆ دەربچێتەوە هەنێک کات ئەوەنە ڕەنگ تێکەڵ ئەکەی ئەڵێی تخوا وازی لێ بێنە هەر نامەوێت ئیتر هەتاکو ئەچیتە ئەو حاڵەتەیەوە کە ئەگەڕێی بەدوایە کە ئەم ڕەنگە بە فڵانە ڕەنگ دروست دەکرێ ئینجا ئەتوانی ئەو ڕەنگە دروست بکەیتەوانە. شوێنێکی تایبەتت هەیە بۆ خۆ یان هەر لە ماڵەکەی خۆتا کارەکەی؟ وەڵا هەر لە ماڵەکەی خۆما کارەکەم زیاتر هەر ژوورێکی تایبەتم هەیە بە خۆم لە ژوورەکەی خۆما خەریکی ئیشی وێنەکێشانەکانم. باش وا هەیە لە لای خۆمان کڕیاری خۆشمان بەرهەمی هونەری هونەرمەندانی خۆمان لەلایان با بڵێین خواستێکی زۆری دروست کردبێت، تەڵەب چۆنە؟ ئایا قەدری ئەزانن؟ هاوڵاتیانی خۆشمان هونەری هونەرمەندانی خۆمان؟ هونەر لە ئێستا لە لای خۆمان ئەوەنە بەرەو پێشەوە نەچووە کە خەڵک قەدری بزانێ کە تۆ ئیشێکی دەست دەکەی بۆ نموونە من ئەمە دوێنێ هەموو دوێنێ خەریکی بووم هاتووم لەم بەرنامە جوانە خەریکم تەواوی ئەکەم یەکێک message ت بۆ ئەنێرێ ئەڵێ فڵانەن لەوحەت بە چەنە کە سعرەکەی پێ ئەڵێی ئەڵێ ئەوە بۆ وا گرانە یەعنی تۆ بۆ نموونە بیر لەوە ناکەنەوە کە تۆ ماندوو بووی بە ئیشەکەوە مەوادت بۆ بەکارهێناوە مەوادت لە دەرەوە بۆ داوا کردووە هیلاکی بە ئیشەکەوە ئیشی دەستە ئەڵێ نا ئەو سعرە زۆر گرانە من لە شوێنێکی تر پرسیارم کردووە کە print ە لەگەڵ ڕێزم بۆ ئیشە بەڵام print ە لەسەر ئەوە ڕاست ئیشێکی جوانە بەڵام ناگاتەوە بە ئیشەکەی ئێمە کە ئیشی دەستە. کاری دەستی ئەرکێکی زۆری ئەوێ بەڵام جوانی شاری تۆ هەندێک کاری دەستی بینی. تایبەتە بۆ نمونە تۆ بەس لە ماڵی خۆتا ئەو تابلۆیە بینی تابلۆیەکی تر نییە یعنی دووبارە بێ لە هەموو ماڵەکە بیبینی بەداخەوە تاکونێ ئێستا نەوەڵا لای ئێمە بەو ڕادەیە قەدری هونەر ناگیرێت کە وەکو وڵاتانی تر ئەبینیت کە چەنێ قەدری هونەر ئەگرن. بەڵام پێچەوانەکەشی بەداخەوە زۆر کەس ئەڵێم نرخە گرانە بەڵام ئەچێ پارەیەکی زیاترە یا شتێک ئەکڕێ کە هیچ پەیوەست نیە نە بە کەلتور و دا لە ماڵەکە ئەڵێ جارێ پرسیار لە خۆی کە نازانێ کارەکە چیە بۆیە زۆر جار کە تۆ بۆ نمونە ئێستا کارێکی ئەم شێوەیە هەڵەواسیت یا کارێک لەو سروشتەیە هەڵەواسیت لە ژووری میوانەکەتا بێ کە یەت کەسێک میوانێکت یەت توانی بڵێی ئەمە ی خاتوونێکە کە خۆی بەشێکی جیاوازی تەواو کردووە بەڵام دەستێکی ڕەنگینی جوانی هەیە یانی حەزەکەی هەم کارەکەی ئەم پیشانەی هەم جوانی سروشتەکەی ئەویش بزانێ. بە خۆشحاڵیەوە ئەوەشمان هەیە کە پێیان وتومە چی بۆ ناردومەتەوە وتێتی فڵانە خزمم هاتووە وتێتی ئەو لەوحەیە زۆر زۆر جوان لە کوێ کردوتە یەکسەر page ەکەی تۆ ماوەتێ بە خۆشحاڵیەوە ئەوانەش هەیە ناڵێین هاندانێکی باشیشە هاندانێکی زۆر زۆر باشە یانی من هەتاکون ئێستا کە بەردەوام بێتم ئەو هاندانانە بوون بەڕاستی یانی خەڵکی زۆر جوان هەیە قسەی زۆر جوانەکەن کە ئەمانە وات لێ کە زیاتر حەزت بۆ ئیشەکە بچێ و زیاتر بەردەوام بێ هەوڵ بەی شتی جوانتر و جوانتر بکەی نەوەستی لە ئیشەکەتە. مادام خۆت سروشتت زۆر لا جوانە چونە دەرەو لە ماڵەکە و لە ژورەکەی خۆ لەگەڵ فڵچە و بۆیەکەتا بۆ ناو سروشت کار کردن. وەڵاهی تا ئێستا ڕاستی ئەوەم بۆم ڕێ نەکەوتوە بتوانم لە ناو سروشتا دابنیشم و کارێک بکەم. هەر دوریش نەکەویتەوە بۆ نمونە بچۆ پارکی هەواری شار لەوانەیە لە هەر کوچەیەکیا بۆستی زاویەیەکی جوانە پێ ببەخشێ دروستی کەیتەوە. ئەکید وەڵا تا ئێستا ئەوەم بۆ هەڵنەکەوتوە کە ئەوە بکەم بەڵام ان شاء اللە ان شاء اللە ئەوەش ئەکەین. لەگەڵ مۆبایلەکەتا لە شوێنێک بی فۆتۆی شوێنێ بگریت و دوایی خۆت کاری لەسەر بکەیت. ئەوانەمان هەبووە بەڵێ لە بۆ نموونە من زیاتر یانی نەک ئەوەی کە خۆم فۆتۆی شوێنەکە بگرم کە ڕەسمێکم بینیوە ئێستا بۆ نموونە ئەو تابلۆیانم ڕەسمەکەم بینی زۆرم لا جوان بوو یانی حەزم کرد بیکێشمەوانێ چونکە زۆر تایبەت بوو لام یانی شوێنێکی زۆر تایبەت بوو پڕیەتی لە گوڵ سروشت. بەخوا خۆشیشە خۆت حەزت لە وێنەیەک بێت و بتوانی بیشیکێشیتەوە. جا بە دڵیش کاری لەسەر ئەکەی چونکە وردەکاری زۆرترەوێت و. جا خۆشی بە دڵی بووە و تەبعەن بە دڵ و بە گیانتر سەرقاڵی ئەبێ. کاڵە گیان باسێکی ئەوەمان بوو کە ئێستا وێنەکانت هەندێکیان زۆر هادئن ڕەنگەکان هەر بە قەولی خۆشت باست کرد حەزت لەو ڕەنگانەیە کە لە سروشتدا هەیە بەڵام لە هەندێک لە وێنەکانیش ڕەنگت زۆر جوان بەکارهێناوە ئێستا بۆ نموونە ئەم شلیکە سوورانە ئەم ڕەنگە هادئانەی لە پڕا گۆڕاوە ئەسڵەن جۆرێکی زۆر زۆر جیاواز و جوانتری دروست کردوە نێوانت لەگەڵ ئەم تێکەڵکردنی ڕەنگی جیاواز بە یەکەوە چۆنە؟ زۆر زۆر تایبەتە لام یانی تۆ ئەمە تۆزە بوێریشی ئەوێ وایە؟ بەڵێ ئەکید و ناڵێم وەکو وتم ئەوە بۆ نمونە بۆیی زەیتیە تۆزێک کێشانەوەی زۆر قورسە ئیتر هەتا کونی ئەوانەم کێشا و وردەکاری بۆ نموونە پەڕۆکەی سەر مێزەکە و وردەکاری گوڵەکان و وردەکاری شلکەکە کاتێکی زۆر زۆری ویستووە بەڵام زۆر تایبەتە لام کە ڕەنگێکی تۆخ ئەکێشی و دوای بە ڕەنگێکی کاڵی تەوانێ هادئ یەکەیتەوە تابلۆکە. زۆر باشە باسێکی ئەوەمان بۆ بکە کە تۆ بۆ ئەوەی کە بتوانیت بەرهەمەکانت پێشکەش بە هاووڵاتیان بکەی تەنیا لە ڕێگەی page ەکەتەوەیە؟ بەڵێ هەتاکونە ئێستا لە ڕێگەی page ەکەمەوە بووە page ەکەم هەیە لە ئینستاگرام کە ناوی page ەکەت؟ کاڵە ئەکریلیک کاڵە dash خوارەوە ئەکریلیک زیاتر لە page ەکەمەوانێ هەرچەنە نزیکی ساڵێکە page ەکەم داناوەتەوانێ ماوەیەک وەستام نەک لە ئیشی وێنەکێشان لە social media دوورکەوتمەوە وازم لە social media هێنا و ڕاستی تابلۆکانم ئیتر پەخش ناکرد. هەستەکەم زۆر دەوریشە بینێت سوود وەرگرتن لە social media بۆ ناساندنی ئیشەکان. زۆر بیستومانە کە social media باسەکەن ئەڵێن زۆر خراپە و بەکارهێنانی بەڵام نا هەمووی وا نییە. تۆ ڕێگەیەکیان ئەدۆزیتەوە کە لایەنە باشەکەت پێ لایەنی باشی زۆر زۆر هەیە بۆ نمونە من ئەتوانم لە ئینستاگرامەکەمەوە ئەتوانم یەکێک ئەیبینێ لەوحەیەک ئەبینێ لەوحەکەی پێ ئەفرۆشم یان یەکێک داوای لەوحەیەک ئەکا هەر لە ڕێی ئینستاگرامەوەیە هەر لە ڕێی social media وەیە ئەتوانم بۆ نمونە من لەوحەکانی خۆم بە کەسێ بفرۆشم و بیکەم بە بزنسێکی بچوک بۆ خۆم. زۆر باشە با باسێکی ئەم بۆیانە بکەین ئەم ماتریاڵانە ئەمانە زۆرتر لە چ کارێکا بەکاری هێنیت؟ ئەوانە بۆ. هەنێکیان ڕەنگی زۆر تۆخن یانی ئێستا بۆ نمونە ئەویان زۆر زۆر ئەوەیە زەقە بەڵام لەگەڵ ڕەنگی ترا تێکەڵ یەکەم هەتاکو نە تۆزە هاد ئەبێتەوە ڕەنگەکە و بەکاری هێنم بە هەمان شێوەش ئەوە هەر ئەکریلیکە لەگەڵ تێکەڵکردنی ڕەنگەکانە بەکاریان ئەهێنم. زۆر باشە. ڕەنگی هادئ و ئارامی بەدڵە بۆیە ئەو سوورە زەقە زۆر بەکار ناهێنێ هەر خەمی ئەوێتی هادیی بکاتەوە. خۆی زۆر جاریش لە ئەم سوورە کە لەگەڵ کۆمەڵە ڕەنگی کەیا تێکەڵی کەی لەوانەیە ئەو ئارامییە دروست بکات ڕاستە ڕێک وایە بۆیە وتم ئەوە یانی ئەتوانی لەگەڵ ڕەنگی ترا تێکەڵی کەی بۆی بتوانین ڕەنگێکی هادئ دەست بکەوێ. زۆر باشە ئێمە نەما ناتێڵ نایەڵین کارەکە و چونکە پرسیارمان زۆر کرد نا زۆر ئاسانە. تۆ لەگەڵمان ئەمێنیتەوە بەڵێ. بۆی کە تەواوی کارەکە لە ماوەی ئەم دوو کاژمێرەیا تەواوی بکەیت خۆشحاڵ ئێمە ئەبم. دەستخۆشیت لێ ئەکەین زۆر سوپاس بۆ سوپاس تۆ. مەمنون.